لە ڕاستیا خۆی بوونی هەر بەرهەمێکی لۆکەڵی بە تایبەتی بە زمانی کوردی بێ، فۆرم و شێوازی پێشکەشکردن جۆرێک لە تایبەتمەندیی کوردی هەڵبگرێ بۆ ئێمە زۆر زۆر گرنگە لە ئێستایا، چونکە وا کە وردە وردە لە سەروبەندی ئەوە بین کە فیلمێک یاخود بنیاتێک دروست بکەین کە وردە وردە بۆ ئاراستەیەمان با کە خاوەنی فۆرم و ستایلی خۆمان بین. بۆیە هەر هەنگاوێک لێرە بدرێ ئەچێتە ڕیز یاخود ئەبێ بە هەنگاوێک بۆی کە لە داهاتووە بەرچاوی خۆمان بین و خاوەنی دنیا بین و ستایلی خۆمان بین. لە ئێستا لە ڕاستیە ئەزموون ئەکرێ و ئیش ئەکرێ، بەڵام بە تەسەوری من تا ئێستا نەگەشتوینەتە ئەوەی کە تایبەتمەندێتی و بە تایبەتی فۆرم و ستایلی تایبەت بە فیلمی کوردیمان هەبێ، چونکە هێشتا توانم بڵێم سینەما لەم مەنتیقەیە تازەیە و لە ئەزموونان بە حوکمی ئەو مێژووەی کە کوردیش هەیە و بە تایبەتی لەم بەشەیە ئەزموونێکی قورس بووە و هونەر و بە تایبەتی سینەماش تازەیە، ئەزموونکردن تیا تازەیە، هەتا ئەزموونی زۆریش نەگەیت و سەر یعنی پشت بە ئەزموونەکانی پێش خۆت نەبەستی، لە دایک بوونی شتی تازە تۆزێ حەتمێ یەکسەر تۆ خاوەنی دنیابینی خۆت بێ. بۆیە پێویستمان بە ئەزموونە، پێویستمان بە بونیادنانە، لە دواییا توانی بڵێین ئێمە بەرەو کوێوە ڕۆین، ئەمانەی بۆ کوێ بڕۆین. لە ڕاستیا ئەوەی کە بەڕێزتان لێ پەیوەندی بە ناوەرۆکەوە هەیە، بۆ نموونە لەو کاتەیە کە هەر شتێک نمایش ئەکرا یاخود هەر درامایەک، هەر مەسرەحیەک پێشکەش ئەکرا، زیاتر ناوەرۆکەکانی ئەو ناوەرۆکانە بوون کە لە ژیانی ڕاستەقینەی خەڵکەوە هەڵەقوڵا. بە کامێرەیەکی سادە، بە editing ێک، بە مۆنتاژێکی سادە ئەتوانرا بیرۆکان بگەیەنێتە خەڵک. بەڵام لە ئێستایا ڕەنگە پەرتەوازەییەکە بێ بە حوکمی هەندێ جار ڕەنگە چاولێکەری هەبێت یاخود هێشتا ئەو فۆرمە نەدۆزراوەتەوە کە لەژێر چ سێبەرێکا ئیش کەن. بۆیە بە دڵنیایی ئێستاش بەشێک لەو کەسانی کە خۆمان ڕەنگە لە هەموو خێزانەکانە هەمان بێ، ئەوانەی پێشی ئێمە ئەونە متەسیر بوون، ئەونە کاریگەر بوون بە فیلمە بە ئەو فیلمانەی کە ئەو کاتە دروست کراوە، ئەونە کاریگەرین یاخود ئاگایان لەو هەنگاوانە نییە کە ئێستا ئەنرێ. بۆیە هۆکاری سەرەکی گەڕمە بۆ ئەو بیرۆکانەی کە هەڵبژێراوە بۆ ناوەڕۆکی بابەتەکە. ئێمە تا ئێستا مشکلەی سیناریۆنووسمان هەیە، تا ئێستا ئێمە نەگەشتوینەتە ئەو مەرحەلەی کە بڵێین ئێمە خاوەنی چەند سیناریۆنووسێکی باشین. لەبەرئەوە هەتا نەتوانی سیناریۆکی باشت هەبێ ناتوانی هەنگاوەکانی تریشت دروست بێ. لەبەرئەوەی لە ڕاستیا کاتێک کە تۆ سەیری بەرهەمی هەر وڵاتێکی تر ئەکەی خاوەنی تایبەتمەندێتی خۆیەتی، بۆیە وەکو پێشتر باسم کرد ئێمە هێشتا نەگەشتینەتە دۆزینەوەی فۆرم و ستایلی خۆمان، بۆیە کە کاتێک یەکێک ئەیەوێ ئیش بکا لەژێر ئەو هەژموونەیایە ناتوانێ بە ئاسانی بێتە دەرەوە، بۆیە فرەیم و وێنە و سایز و هەموو شتێکی لەژێر و کاریگەرییا ئەبێت. هەتا ئەو ئەزموونانە کۆ نەکەینەوە خاوەنی دنیابینی خۆمان نەبین بە ئاسانی ناتوانین. ئەو خاڵە مەترسیدارە تێپەڕێن کە بەڕێز ئاماژە پێکرد. لە ڕاستیا پەیوەندی هەیە بەو شوێنەی کە فیلمەکە کە دراماکە بەرەمێنێ، کێ بیرکەرەوە لەویا، کێ بڕیارەیە، لەبەرە پرۆدیوسەر یاخود کۆمپانیا ئەو لایەنانەن کە بڕیارەیەن لەسەر ئەوەی چی بەرەمەهێنن و ئەیانەوێت چۆن پێشکەشی بکەن. بۆیە هەمیشە من پێم وایە خەڵکی بیرکەرەوە و خەڵکی قووڵ و خەڵکی وریا لە شوێنی بڕیاردان نابێ. تۆ چ پێویستە بۆ کۆمەڵگەکە و چ ئایدیایەک، چ ناوەڕۆکێک هەڵبژێری تا پێشکەشی بکەیتەوە بە شێوەی دراما. بۆیە لە دەسەڵاتی یەکەم لە دەسەڵاتی پرۆدیوسەر و کۆمپانیاکانە. پەیوەندی بۆی ئێمە دەرێنەری خۆمانمان وەکو باسمان کرد دەرێنەرمان هەیە ئێستا بە حوکمێک کە ئەکادیمیا کراوەتەوە لە سلێمانی کۆمەڵێک کە یانی کە خەڵکی کەسی زۆر زۆر پسپۆڕ و شارەزا دروست بووە، بەڵام پەیوەندی بەو بەو ئەزموونەیە کە کۆ کراوەتەوە یانی تێپەڕاندنی ئەو ستایلە ئەو فۆرمە ئەو ئەوانە ئاسان نییە، تۆ پێویستت بە ئەزموونە تا شێوازێکی تایبەت بە خۆت دەدۆزیتەوە، بۆیە کاتی ئەوێت. بەرهەمهێنانی فیلم یان دراما ئەوەی کە ئێمە بین لە بەردەم شاشەکە تەنیا ئەو کەسە نییە کە acting دەورە بینێ، لە ڕاستییا کۆمەڵێک کەس هەیە لە پشت بەرهەمهێنانی ئەو فیلمەوە، بۆ نموونە کاتێک کە ئەکتەرێک دەرەکەوێت لە location ێکا کۆمەڵێک خەڵک لێی بەرپرسیارە، دەرهێنەر، بە پلەی یەکەم مەیکەپ و جلوبەرگ و هەموو ئەوانە بە نوعێکی تر. بۆیە کاتێک کە set design ئەکری هەموویان بەپرسن لەوەی کە ئەم ئەکتەرە بێت چۆن دەرکەوێ. ئەکتەرەکە مەگەر لە کاتێکا ئەکتەرەکە بە ویستی خۆی بێ کە لە درامایەکە یاخود لە project ێکا دەور بینێ کە هیچ هینێکی نەبێ کە بە هیچ فلتەرێکی ئەکادیمی و ئەویان نەڕوا. ئەگینا ئەو ئەکتەری کە تۆی بینی بە ڕەئی خۆی لەویا نییە. کۆمەڵی خەڵک لە پشتی و کاڵی وا دەرکەوێ، کەواتە بە دەرەجەی ڕاستە بەرپرسایەتێک ئەکەوێ سەر ئەکتەرەکە، بەڵام بە دەرەجەی یەکەم لێپرسراوێتێک لەسەر شانی دەرهێنەر و شانی ئەوانەی کە art directing و set design ەکەن. پەیوەندی بە بەوەی ئەو ئەکتەرە یاخود ئەو پرۆدیوسەرە یاخود ئەو set designer ە چۆن بیرەکاتەوە، ئایا گەشتونەتە فۆرمەلێک، ئایا گەشتونەتە شتێک کە چۆن ئەیانەوێ ئەم فیلمە پێشکەش بکەن، یان هەر بڕیارە ناوە فیلمێ دروست کەن و تەواو. چونکە بەڕاستی بەرهەمهێنانی فیلم process ێکی ئاسان نییە. خۆی لە ڕاستییا. ئێمە لە هەر چوار پارچە وا دابەشبووین بەسەرێکە وا دابەشبووین بەسەر نەتەوەکانی ترا لەژێر کاریگەری ئەوانین. بۆ نموونە کاتێک کە دەرهێنەرێک ئیش لەسەر درامایەکەکە ئەگەر بەرکەوتەی ئەو کلتورانە بێ کە لە پارچەکانی تری کوردستان بێگومان ڕەنگدانەوەی بێ لەسەر کارەکەی. ئەوە بەدڵنیای پێت ئەڵێم. لە ڕاستیا ناتوانین بە تەنیا من بڕیار بەم کە پێویستی بە چیە، بەڵام بە بۆچوونی من پێویستی بەوەیە کە ئیش لەسەر ئەو بابەتانە بکا کە پەیوەندیدارن بە کێشەکانی تاکی کوردەوە لە ئێستایا و چۆن بتانی پەیامەکان بگەیەنی و هەندێ جار دنیابینیەک و جۆرێک لە ئاراستەکردنی تایە کە لە وەعیەکی قوڵ و بە ئاستێکی بەرزی بیرکردنەوە یەت. پێویستمان بۆیە کە خاوەنی دنیابینی و فۆرم و ستایلی خۆمان بین. وەکو ئاماژەشم پێ ئەمە بە ئاسایی نایەتە دی، ئەبێ چەند ئەزموونێ بکرێ، کەڵەکەبوونی ئەزموون هۆکارە یاخود کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئێمە ئەمانە لە داهاتووا بکەین بە چی.